گفتوگۆ لەسەر کاریگەری وشکەساڵیەکەین لەسەر باخچەکانی ناو شاری سلێمانی. بێگومان بەردەوام باخچەکانی ناو شاری سلێمانی هەتاوەکو جوانتر و سەوزتر بن سیمایەکی جوانتر بە شار ئەبەخشن و بەدەر لەوەی کە سیمایەکی جوانترش بە شار ئەبەخشن بێگومان هەر لەگەڵ ئەوەی کە بڕێکی زۆر سەوزایی لە ناوچەکە ئەبینی بۆ خۆت هەستەکەی هەناسەیەکی پاکتر هەیە هەست بە ئارامیەکی باشتر ئەکەی هەستەکەی لە کاتێکا ئەگەر ڕەشەبایەکی زۆریش ڕوو لە ناوچەکە بکات، بەهۆی ئەو سەوزاییانەوە ڕەنگە زۆربەی زۆرمان لە مێشکی خۆمانە وا بیر بکەینەوە کە تا ڕادەیەک گلدانەوەیەک ئەکا بۆ کاریگەریەکانی ڕەشەباکە. جا لەم تەوەرەی ئەمڕۆمانە ئێمە گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە چۆن ئەم لەم کاتەیا کە باران هاوشێوەی ساڵانی تر نەبووە، تا ڕادەیەک لە زۆربەی ناوچەکانا وشکەساڵی ڕاگەیەندراوە، چۆن چۆنی ئاگاداری ئەم باخچانە بین، ئەم باخچانەی کە چەندین ساڵە خەریکی سەوزکردنین، ڕەنگە ئەرکێکی زۆر و ماندووبوونێکی زۆریان پێوە کێشرابێ، بە چ شێوازێک ئاگاداریان بین تاوەکو لە وشکبوون بیانپارێزین و هەروەها باس لەو ڕێگانە ئەگرین کە بۆ ئاو دانی ئەم باخچانە لەم ساڵە گیراونەتە بەر. بۆ ئەوەی بە وردی گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتە بکەین، میوانداری بەڕێز کامەران حەمە ساڵحمان کردووە کە بەڕێزیان بەڕێوەبەری باخچەکانی سلێمانین. فەرموو کاک کامەران. بەیانتان باش کاک کامەران. بەخێربێی سەرچاوم. فەرموو. بەخێرهاتی کاک کامەران گیان. بەیانی باش کاک کامەران تەندروستیت باشە شکور. سپاس دەکەم مەمنون. کاک کامەران ئەم هەوا فێنکە هیچ کاریگەریەکی باشی هەیە؟ پێش ئەوەی بچینە سەر بابەتەکەی خۆمان بۆ باخچەکانی سلێمانی بۆ سەوزاییەکانی کە لە ناوچەکەیا هەیە؟ وەڵا خۆی ڕادەی شێ باشە یانی ڕادەی شێ بۆ سەوزایی و ئەو چەکەرانەی کە تازە لە دار و درەخت و گوڵ و چەک ئەوانە ئەکەن شتێکی باشە خاسەن دوێنێ بارانێک باری ئەو بارانەش بۆتە هۆی ڕتوبەیەکی باش لە سلێمانی ئێستا ڕتوبە نزیکەی لە سا شەستە یانی زۆر باش ئەو ڕتوبەیە دەور و هینێکی خۆی هەیە و ئەم بەردەوامیش ئەبێ فەترەی کەش وازانم ئەو ڕتوبەیە. زۆر باش جا با ئێستا بێینە سەر ئەو بابەتە سەرەکیەکەمان وەک ئەزانرێ ئەمساڵ لە زۆربەی ناوچەکانە وشکەساڵی ڕاگەیەنراوە ڕەنگە باران بارین بە بەراورد بە ساڵانی ڕابردوو ڕێژەیەکی کەم بێت لە چاو ساڵانی ڕابردووە چ کاریگەرییەک لەسەر باخچەکان دروست دەکا ئەم کەمی باران و وشکەساڵیە ئەگەر بە وردی باسێکی ئەمەمان بۆ بکەی. وەڵا من سپاستان ئەکەم ئێمە بەهۆی وەزعی بارانی کەمەوە خاسەن ئێمە باشترین لە شارەکانی کوردستان ئێمە ڕاستە زۆرترین باران باریوە لە سلێمانی بەس لەگەڵ ئەو بارانە لە ئاستی پێویستا نییە بۆ ئاوی ژێر زەوی چەمەکانی کە ئێمە ئیسفادەی لەکەین لەو ئاوانەی کە شەمعەیە ئێستا چەمەکان ئاوی تیا نییە لەگەڵ ئەوەشا زۆر لە باخچەکان ئێسا تینوون یانی سیانە ئەکرێ لەگەڵ ئەوەشا هەر بەردەوامین لەوەی کە بتوانین خزمەتی کەین و هەوڵین بەرەنگاری ئەو بێ ئاویە بکەینەوە تا ئێسا و بەردەوامیشین و تەمەناکەم بەو شێوەیەش نەبێ کە ڕاستە وشکە ساڵیە بەس بارانی کەمە هیچ تاسیراتەکە لەسەر ئاوی ژێر زەویە چونکە بیرەکانی ئێمە ئەو شوێنانەی کە سەرچاوەی ئاو بەکارێنین ئەمانە ئیعتماد دەکات لەسەر ئاوی باران بارین یانی ئاوی باراناو و تەمەنا ئەکەین بەو شێوەیە نەبێ و ئیشەڵا وا ئەکەین کە زۆر لەو باخچانەی کە هینی ئەوە ئەکرێ کە وەزعی خراپ بێ وشک بێ هەوڵین بەو شێوەیە نەبێ. باشە کاک کامەران هەرچەند لە قسەکانتا ئاماژەیەکت بۆ کرد تا ڕادەیەک بەڵام بۆ خۆی سەرچاوەی سەرەکی دابینکردنی ئاوی ئاودێری باخچەکانی سلێمانی زیاتر کوێ ئەگرێتەوە؟ ئێمە سەرچاوەی ئاو زیاتر ئێمە تەنکەرینە ئێمە لە هەندێ شەمعەمان هەیە لە چەمەکەی قلیاسان لە مانگی پێنج و شەشە پێویستمان بە یەک ملیۆن لیتر ئاو هەیە بۆ هەموو باخچە و ئەو بلوارانەی کە پێڵن جەزرە وەسەتی چکە ئێمە هەموو ئەو جەزرە وەسەتیانەی کە لە ناو شاری سلێمانیە هەموومان سەوز کردووە بە دار و درەختۆمانە لە سا لە مانگی حەوت و هەشت و نۆ و دە پێویستمان بە چوار ملیۆن لیتر هەیە بۆ ئاو بۆ هەموو باخچە و ئەو بلوارانەی کە هەمانە. مانگی شەش چەنێک؟ تا مانگی پێنج و شەش، پێنج و شەش ملیۆنە لیترمان ئەوێ. کە هەوا گەرمتری کرد زیاترتان پێویستە. بەڵێ، کە ئیتر لە مانگی حەوتەوە وردە وردە هەوا گەرمەکا، لەبەرئەوە پێویستمان بە چوار ملیۆن لیتر ئاو هەیە. ئەمەش بەڕاستی هۆکارەکەی ئەوەیە کە سیستەمی ئاو لە شاری سلێمانی ئەو تەبەقاتە جیۆلۆجیەی کە هەیە، تەبەقەیەکی باش نییە سلێمانی کە لە ڕووی ئاوی سەتحییەوە. لەبەرئەوە زۆر لەو بیرانەی کە هەمانە لە جەزرەوەسەتەکان، لە باخچەکان، لە پارکەکان ئاستی ئاویان لە مانگی حەوتا کەمەکە و زۆریان بەرەو وشکبوون ئەچێ. لەبەرئەوە ئێمە ئیعتمادمان لەسەر ئەو تەنکەرانەیە. ئەم تەنکەرانەش بە دوو ڕێگایە. ڕێگایەکیان ئەوەیە کە خۆمان هەندێ تەنکەرمان هەیە لە ڕێی بنکە کشتوکاڵیەکانەوە بەکاری هێنین. ئەوەی پێداویستی هەبێ بەکاری هێنین بۆ ئاو و چیمەن و بۆ ئاوی دار و ئەم شتانە و لە بەس ئەوەی ئەو پێداویستیانەمان پڕ ناکرێتەوە لەبەرئەوە پێویستمان بەوەیە کە تەنکەرمان ئەم ساڵە تەنکەرمان بۆ ئەگیرێ بەس تەمەنا ئەکەین ئەو تەنکەرانەی ئمساڵ وەکو پار و پێرار نەبێ چونکە تاخیر بوو پار و پێرار لەما لە ناوەڕاستی مانگی حەوتا ئیحالە کراوە بۆ کۆمپانیا بەڵام تا ئێستا ئێمە موافەقەتەکەش نەهاتۆتەوە واتە تا ئێستا موافەقەتی ئەو تەنکەرانەی کە پێداویستی باخچەکانی تاسڵوجە، ڕاپەڕین، بەکرەجۆ، هەروەها هەواری شار، هەردوو بلوارەکەی شادەماری سلێمانی کە تاسوجە سلێمانییە، شەستێکەیە و هەندێ لەو باخ و پارکانەی ئێمە کە بیر و بیرەکانی باش نییە یا بیری تیا نییە ئیعتماد دەکەینە سەر ئەو تەنکەرانە و هیوادارین ئەو بڕە پارەی کە داوا کراوە لە ڕێی شارەوانی سلێمانی و بۆ وەزارەتی شارەوانی و لێوە چۆتە وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیرانەوە جێبەجێ بکرێت چونکە ئەگەر نەکرێ ئەتوانم بڵێم زەنگێکی خراپە بۆ شاری سلێمانی زەنگێک زەنگێ لێین کە کە باخ و دار و درەختانەی کە چەند ساڵە ڕوانومانە خاسەن ئەم تازانەی کە لە ساڵی پار و پێرارا ڕوانومانە بەرەو وشک بوون ئەچێ یانی ترسمان هەیە لەوەی کە ئاو نەگیرێ. باش کاک کامەران بەدەر لەوەی کە بە تەنکەر ئاو بدرێت ئەم ناوچانە هیچ ڕێوشوێنێکی تر هەیە بیرتان لێ کردبێتەوە کە ئاو بگاتە ئەم بلوارانەی بینی جادەکان یاخود باخچەکانی سلێمانی تاکو ڕادەیەکی کەمتر لەو ئاوە سەرف ببێت کە لە پێشترا سەرف کراوە بۆ ئەوەی کە ئەگەر هاتوو ئەمساڵ کورتی هێنا و ئاوە کەمی هێنا بتوانرێت بەش بکا بە بەراورد لە چاو ساڵی پێشووە. ئێمە هەندێ بیرمان هەیە باشە ئەم بیرانەمان ئاستی ئاوەکەی باشە یانی بڕەکات تا مانگی حەوت و هەشت و نۆ ئەمانە بەس کیفایەتی ئەو شوێنە ناکات چونکە ئێمە بەڕاستی ئەو باخچە و بلوار و پارکانەی کە هەمانە لە سلێمانی زۆرترین باخچە و پارک و بلوارە لە هەموو شارەکانی عێراقە و لە شارەکانی کوردستانە و ئەمە وای کردووە کە ئێمە بە ئەو مەسادرە ئاوانەی کە هەمانە لە زۆر لەو باخچانەی کە هەمانە ئیعتمادمان کردووە سەر بیری سەتحی و ئەم بیری سەتحیەش بەڕاستی لە ئاستی ئاوی ژێر زەوی کە بە پێی ئەو تەبەقە جیۆلۆجیانەی کە هەیە لە سلێمانیە ئاستی ئاوی باش نییە هەندێ تەبەقات هەیە باشە هەندێ تەبەقات هەیە خراپە هەندێ پارکیشمان هەیە ئیعتمادمان کردووە سەر کارێز ئێستا بۆ نموونە پارکی ئازادی لەسەر کارێزی کانێسکان و قۆرێشکاوە و باخی گشتیمان هەیە لەسەر کارێزی قامیشانە بەس ئەم ئاستی کارێزەکانیش ئاستی ئاوی کەم کردوە چونکە حەزەکەم بزانن ئیمساڵ یەک کارێز لە پارێزگای سلێمانیا نەتەقیوە یعنی تەنانەت ئەو کانیەی کە لە سەرچنارە کە تەدەفوقەکە مەسادری سەرچاوەی ئاوی سلێمانی خواردنەوە یا بە هەندێ لە گەڕەکانی سلێمانیش نەتەقیوە واتە ئەمە هۆکەی بۆ ئەو کەمی بارانە ئەبێ دووەم بۆ جۆری وەرزی بارانبارینەکە جاری وەرزی بارانبارین لە سلێمانی ئیمساڵ چانسەکەمان خراپ بوو ئەبوایە لە مانگی یانزە بارانی باش باریایە لە مانگی دوا بارانی باش باریایە لەو دوو وەرزەیا کەمترین باران باریوە ئەوە بۆتە هۆی ئەوەی کە تەدەفوق کردن لە ئاوی ژێر زەویا کەمتر بێتەوە ئەمە یەکێکە لەو مەترسیانەی کە ڕووی نەک هەر لە ئێمە لە ناوچەکە کردووە لە عێراق کردووە بەس لەگەڵ ئەوەشا ئێمە من من خۆم شەخسیەن هین نیم یانی متە شایم نیم بەرامبەر ئەو وشکە ساڵیە و تەسەورەکەم بەو شێوەیە نەبێ هەوڵێکی وامانەوە کۆمەڵێ مەسادری ئاو دروست کەینەوە یانی یەکێک لەو بەرنامانەمان ئێسا و ماوەی تەقریبەن دە ڕۆژە سەرقاڵیین بە دوای مەسادری ئاوا بگەڕین بۆی بتوانین بەدیلێ بدۆزینەوە بۆ ئەو ئاوانەی کە بڵین لە زۆر شوێن کە شەمعەمان دانا ئاوەکەی کەمی کردوە یان نەماوە. ئەم جێگرەوەیە چۆنە کاک کامەران چی لە خۆوە گرێت ئەم پلانی بیە؟ وەڵا پلانی بی بۆ ئێمە بەرەنگاری. نا نا لە کوێ باسی ئەوەت کرد بە دوای کۆمەڵێک سەرچاوەی ترا گەڕێ ئەم سەرچاوانە یەعنی چی لە کوێ ئەو سەرچاوانە ئێمە یەکێک لە سەرچاوە گرنگەکانی ئێمە سەرچاوەی چەمی قلیاسانە چەمی قلیاسان لە نەتیجەی سەرڕێژی ئاوی سەرچنارەوەیە ئێستا ئەو ئاوە کەمی کردوە چۆن بڵێم ئاوی تیا نەماوە لەبەرئەوە ئێمە هەمانە لە عەواڵ هەمانە لە تاسڵجە هەمانە، لە زۆر شوێن ئەو مەزەلانەمان هەیە، لە قلیاسان بیرمان هەیە، ئەو بیرانە بەس ڕادەی بەرهەمهێنانی کەمترە، بەس باشترە لەوەی کە هەر نەبێ. لەبەرئەوە وەک ئەمانە یەکێک تەواوکەری ئەم سەرچاوەکانی بەڵێ تر سوودی هەندێ لێ ببینن. بیریشمان هەیە لە سلێمانی لە ناوچەی ئیبراهیم ئەحمە هەمانە بیرێک و بیرمان هەیە لە مەنتیقەی ئازادی، ئەمانەش ئەم بیرانەش محاولە ئەکەین صیانەیەکی وای بکەین بتوانین کە پەکمان نەخا بۆی بتوانین ئێمە ئەوەی کە دروستمان کردوە نەفەوتێ و ئیجتیهادێکی باشیش ئەکەین چۆن لە ساڵی 2020 ئیجتیهادێکی باشمان کرد لەگەڵ ئەوەی کە کرۆنا بوو کە کەرەنتینەی عام بوو ئێمە دەستمان لە باخ و باخچە و بلوارەکان بەرنایە یانی هەر بەردەوام بووین لە دەوام کردن و ئیمساڵیش هەر بەو شێوەیە من بەڕاستی سپاسی ئەو ستافەش ئەکەم کە لەگە منا ئیش ئەکەن چونکە ئەوانیش ئەم پێشمەرگەیەکی ونن یانی بەردەوام لە کاران بۆ ئەوەی بتوانین ئەوەی کە هەمانە و ئەوەی کە دروستمان کردووە و ئەوەی کە خەڵک دڵی پێی خۆشە زیاتر ئیتمامی پێ بەین و نەیەڵین بفەوتێ. لەشی هەموو لایەکتان ساغ بێت کاک کامەران. بۆ دەرەوەی شار ئەمە بۆ ناو باخچەکانی ناو سلێمانی بوو باسمان کرد بۆ دەرەوەی شار ئەو سەوزاییانەی کە لە دەرەوەی شار گرنگی پێدراوە تا ئێستا ڕەنگە زۆربەی کات ئەگەر هاتوو لە هاوینێکا چەند بنەدارێک بسووتێ ئێمە کۆڵێک دڵمان گران ببێ کۆڵێک بێتاقەت ببین بەمە بەردەوامیش چەندین ڕێکخراو هەیە کە هەوڵی ئەوە ئەدەن کە لە جێگەی ئەو دارانەی کە سووتاوە داری تازەتر بنێنەوە. بۆ دەرەوەی شار پێویستەکات چۆن چۆنی گرنگیان پێ بدەین بۆ ئەوەی کە ئەو هەموو ئەرکەی کە لەگەڵیان کێشراوە بە هەدەر نەڕوا. وەڵا خۆی هەموو ساڵێک ئەو دیاردەی سووتاندنە هەیە یانی نەک هەر لە کوردستان و لە سلێمانیە لە هەموو دنیای ئەو سووتانە هەیە لەبەرئەوە بەڕاستی ئەوە ئیمساڵ لە ڕێی قایمقامیەتەوە، لە ڕێی پارێزگای سلێمانی و بە سپاسەوە، مانا هەوڵێکی باش گیراوە لەگەڵ بەڕێوەبەرایەتی دارستان و پاوان بۆ ئەوەی بتوانن ئاگربڕ بکەن بۆ ئەو شوێنانەی کە پوش و پەڵاشی هەیە، دارستانی هەیە و ئیمساڵ هەندێ ئیشی باشیان کردووە، ئەوەی من ئاگادارم، ئەوەی کە خۆم بینیبم. ئەوەی من بەدواداچوون کرێ بۆ هەندێ لەو شوێنانەی کە لە سنووری سلێمانییە و تەمەنا ئەکەم و هیوا هیوادارم واش بێ یانی زیاتر ئیجتیهادی کە بکرێ بۆی تووشی ئەوە نەبین چونکە بەڕاستی ئیتر سلێمانی لەو یانی سلێمانی نا هەر کوردستان بە عام لەو هینەیە لەو دیاردە جوانەیە کە چوار وەرزی هەیە وەرزێک هەمووی گوڵ و گوڵزارە کە بەهارە یانی گوڵ و گوڵزاری کێویمان هەیە، گوڵ و گوڵزاری تەبیعیمان هەیە، گوڵ و گوڵزاری دروستکرد دروست دەستکردمان هەیە ئەمانە بەس کە ئیتر وردە وردە بەرەو مانگی شەش و حەوت دەڕۆین وردە وردە ئەو گوڵ و پوش و پەڵاش و شتە کە ئەڵێن پوش و پەڵاش ئەوە گوڵ و گوڵزارەیە کە لە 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 ناو ئەو گرد و دۆڵ و شاخانەیا دروست ئەبێ ئیتر وشکەکە یانی ئەوە ئیتر ئەم سروشتیە ئەمە تەبیعەتێکی ئێمە چوار وەرزەیە ئەم وڵاتی ئێمە لەبەرەوە هەوڵێکی باش گیراوە و تەسەورەکەم ئیمساڵ ئەگەر سووتانیش بێ بەو شێوەیە نابێ وەکو ئەوەی کە پار و پێرار و دیاردەیەکی خراپی ساڵی 2017 و 18 دروست بوو ئەوە ئەوەی ئیشەڵا نابێ من تەسەور ناکەم. هاووڵاتیانیش هاوکار بن چونکە ڕۆڵی سەرەکی ئەوان ئەگێڕن لەم نێوەندە. بەڵێ لە ڕێکخراوەکانیش دەوریکی باشیان هەیە و من سپاسیان ئەکەم لەم مینبەرەوە ڕێکخراوەکان بەڕاستی ئیجتیهادێکی باش ئەکەن و زۆر هەوڵەیەن بۆی ئێسا نەک هەر هین ڕێکخراو ئێسا هاوڵاتیش. هاوڵاتیش ئێمە لە شان بە شانی ئێمە ئەوە چەند ساڵە شان بە شانی ئێمە سەوزاییەکەن لە گەڕەکانە یانی توانین ڕاستە. بڵێین ئەو ڕێژەی سەوزایی کە هەمانە لە سا یەک و لە دایشتی هاوڵاتی شان بە شان ئێمە کردوویەتی. ڕاستە. ئێستا هاوڵاتی وای کردووە لەگەڵ ئێمە یانی چیمان پێویست بێ بۆمان ئەکەن یانی زۆر جار ئەگەر پێویستمان بێ بڵێین دارەکانمان بۆ ئاو بەن دارەکانیشمان بۆ ئاوەیەن. وایە. ئەوە جێگەی لەبەرئەوە بەڕاستی دڵخۆشییەکی ئەمە زۆرە. دیاردەیەکی باشە ئەم دیاردەیە لە هەموو دنیا هەیە لای ئێمە تازەیە ئەم تازەیە لەوانەیە هەندێک کەس ئیستیعابەی ناکا بەس ورد ورد ئەم مەراحیلانە ئەڕوا خەڵک ئەوەنە دڵی بە دار و درەخت و سەوزایی خۆشە وردە وردە ئیتر بەڕاستی وای کردوە ئیتر بە عامی ئەشتەوێ بە شتێکی گشتی یانی وای لێ لە خوێندنگاکانا باس کرێ یانی وای لێ مناڵ کە هاتە دەرەوە خزمەتی دار و ئەو گوڵانە بکا کە لەسەر جادەکانا ئەڕوێنێ چەکەرەی لێ نەکاتەوە گوڵی لێ نەکاتەوە لە هەموو دنیای ئەمە هەیە لای ئێمە شتێکی تازەیە و یانی زۆر دڵنیام لەوەی کە وردە وردە هاوڵاتیش هەر لەگەڵ ئێمەیا بەردەوام ئەبێ. خۆی نەریتێکی جوان ئێستا خەریکە لەناو خەڵکا پەرە ئەسێنێت بۆ نمونە گەنجی وا هەیە بەیەکەوە هاوسەرگیری ئەکەن ئەو پارە لە جیاتی ئەوەی کە بیەن بە ئاهەنگێکی گەورە بۆ نمونە نمامی پێ ئەچن یاخود بۆ نمونە مناڵ لە دایکە بێ مەهر پێم وابوو وەک بڕیاریش خەریک بوو دەربچێ نەمامێکی بۆ ئەنێژن جا ئێستا با بێینە سەر ئەوەی کە باسی سەوزکردن و هاوکاریکردنی هاووڵاتیانمان کرد، لە ئێستایا هیچ پڕۆژەیەک هەیە لە لای ئێوە بۆ ئەوەی کە ڕێژەی سەوزایی زیا بکرێت، باخچەکان زۆرتر بکرێت؟ ئێمە ئیمساڵ یانی ساڵی 2021 تا ئێستا سێ هاوڵاتی هاتوون، یەکێکیان لە گەڕەکی کورساتە، ئەڵێ بەس تەسفیت حدودەکەمان بۆ جیاکەنەوە ئەو زیادەڕۆیانەی لەناو ئەو مەساحەیە کە خۆی باخچەیە بۆمان لابەن خۆمان سەوزیەکەین لە گەڕێکی سەرچنار هەر بەو شێوەیە ئەڵێ پاکردنەوەیەکی ئەوێ تێگەی ئەمانە ینی ئەمە من ئەمە بۆچی ئەگەڕێنمەوە ئیمساڵ ئێمە لە ساڵی 2014 دوای قەیرانەکان تەقریبەن ئێمە 59 باخچەمان کردووە ئەو چۆن 59 باخچە ئێمە نەمان کردو هاوڵاتیش لەگەڵمانا کردوویەتی و خزمەتیشی کردووە ینی ئەمە تەسهیلاتیشیان بۆ ئەکەین ئەگەر بێن ئەمە سوپاسیشیان ئەکەین چونکە بەڕاستی بەس بەو شێوەیە نا کە ئێستا دیاردەی کە دروست بووە ئەوەی کە هەندێ شوێن هەیە موڵکی گشتییە خەڵک دروستی کردووە بەرامبەر ماڵی خۆیان سیاجی کردووە و جۆلان و شتی تیا دانا بەو شێوەیە نا بەس بەو شێوەی کە باخچەکە بە عامی گەڕەکەکە خۆیان خزمەتی کەن داریان بینێ خۆیان دار بێنن خۆیان سەوزی کەن ئێمە هاوکاریان کەین بۆ ڕواندنەکەی ئەمە ئەم دیاردەیە هەیە و بەردەوامیشەوە من لە کورساتەوە سوپاسی هەموو هاوڵاتیانی شاری سلێمانی ئەکەم بەڕاستی کە زۆر هاوکاری باخچە و پارکەکانی ئەبن. لەم باخچانە کە ئاماژەت پێدا کاک کامەران هەنێکیان ئەبینی ئەوانەی کە لەلایەن هاوڵاتیانەوە دروست کراوە بەش بەش کراوە هەر کەسە و بەشی خۆی سەوز کردووە مێز و کورسی تیا داناوە بەکاری ئەیەنێ ئەمە هەر بەم شێوازە ئەمێنێتەوە بەردەوامی ئەبێت؟ ئەوە ئێمە داوامان کردووە لە ڕێی سەرۆکایەتی شارەوانی بەشی زیادەڕۆیی و لە بەشی یاسایەکەی خۆمانەوە ئەمانە لەبەرئەوەی داگیرکردنی موڵکی گشتییە و ئەمە بەڕاستی شتێکی خراپە و ئەبێ لای بەن ئەو دیاردەیە چونکە زۆر شوێن هەیە باخچە نییە خەدەماتە زۆر شوێن هەیە موڵکی خەڵکە هەڵساوە بەرامبەر ماڵی خۆیان سیاجیان کردووە و ڕاستە ئێمە لە ڕووی ژینگەیەوە داریان ڕوانوە سپاسیان ئەکەین بەس لە ڕووی ئەوەی کە جیایان کردۆتەوە تایبەتمەندیە بۆ خۆیان ئەمە شتێکی خ هەیە کولانەیەک مریشک و ئەوانەی تیا هەیە ڕاستە بەداخەوە. باڵندە ئەمانە ئێمە زۆری لەوانە هەموویمان کۆ کردۆتەوە و بە نووسراو ناردوومانە بۆ سەرۆکایەتی شارەوانی بە سپاسەوە ئەوانیش وا ئێستا لە بەرنامەی ئیش کردنان بۆ ئەوەی وردە وردە ئەو شوێنانەی کە پێویستە تێک بیرێ چونکە ئەم دیاردەیە خراپە ئەم دیاردەیە گەر بەردەوام بێ یانی وای لێیە سەر جادەش داگیرەکرێ لەبەرئەوە نابێ ئەوە ببێ ئەمە ڕاستە خەڵک کە ئەمەی کردووە هەندێ لەو شوێنانە باخچە بۆ ئێمە بەهۆی ئەم قەیرانە نەمانتوانێت سەوزی کەین هەم کۆمەڵێک کێشەی دارایی و میلاکاتی با کارمەندمان هەبووە نەمانتوانیوە بەس لەگەڵ ئەوەیا ئەگەر ئەم وەزعەت باشتر بێ و دارایی باشتر بێ و میلاکمان بۆ زیاد بکرێ بە دڵنیاییەوە ئەو شوێنانەی کە ماوە باخچەیە بتوانین سەوزی بکەین. وایە خۆی زۆر من باش. بینیومە لە جەزرەوە سەتیەکانا ئەم کارەیان کردووە سەوزیان کردووە بەڵێ کورسیان تیا کردوویانە داناوە. ئێستا ئەو دیاردەیە لە گەڕەکی پشتی ئاڵتون لەوێ کابرایە پاقلە و شتیشی تیا ڕوانەوە یاومانە بە مەحکەمە ینی ناکرێ بەو شێوەیە. زۆر باشە جا ئێستا جەنابت باسی. هاوکارەکانی خۆتت کرد و ئەو ستافەی کە ماندوونەنە سەرقاڵی کارکردنن لەم بوارەدا خۆی بە بەردەوامی وتراوە بەداخەوە با بڵێین ژمارەیان لە ئاستی پێویستدا نییە و هەموو ساڵێکیش کۆمەڵێکیان خانەنشین ئەبن یاخود بۆ نموونە ماڵاوای لە ژیان ئەکەن هەموویان ئەڵبەت تەمەن درێژ بن هەر بۆیە ئێوە ژمارەتان خەریکە ڕوو لە زیادبوون ئەکا بە پێچەوانەی ئەوەی کە ئەگەر ڕێژای ڕێژەی سەوزایی زۆرکا ئەبێ ئێوە زیا بکەن ژمارەتان ئێستا چۆنە چۆنە ئایا لە ئەم ساڵا هیچ بڕیارێک دراوە من دامەزراندنێک هەبێت کۆمەڵە کەسی تازە وەرگرن؟ بەڵێ من لە کوردسات وازانم ئەمە 20 جار باسی ئەوەم کردووە یانی هەموو بەرنامەیەک ئێمەش باسی باسی هەواڵە بەڵێ نوێکە بەڵێ ئەکەین. هەر ئەوەیە باسی باسمان گوتمانە ئێمە باخچە دروست دەکەین پارک دروست دەکەین دار ئەڕوێنین پێویستمان بە میلاکی زیاترە وایە. یەکێ لە کێشەکانی بەڕێوەبەرایەتێکی ئێمە نەقسی میلاکە. ئێمە بە سوپاسەوە لە ڕێی شارەوانیەوە داوای میلاکمان کرد لە وەزارەت دوو جار کتابمان کردووە داوای 300 کارمەندمان کردووە باخەوان و 50 شۆفێرمان کردووە و 50 چاودێرمان کردووە بەس جوابەکەی بە نەرێ هاتۆتەوە لەبەرەوەی من تەسەورەکەم کە ئەو میلاکانەی کە زیا ناکرێ بەهۆی ئەوەی وەزعی داراییەوەیە چونکە ئێمە لە ساڵی 2012 میلاکیان بۆ زیا کردین بە پێی ئەو عەدەدەی باخچانەی کە لە بەرنامە و پلانە دەستمان کرد بە سەوزکردنی باخچە و پارکەکان لە ساڵی 2014 بۆیان کردین لە دوای ئەو قەیرانەوە نەکراوە و ئێمە داوا ئەکەین لە وەزارەتی دارایی لە وەزارەتی شارەوانی کە بەڕاستی چاوپیاخشانەوێ بکەنەوە بۆ میلاک ئێزم بۆ نمونە پارکی هەواری شار پارکی ئازادی ئەم پا ئەمانە ئەمەنە کارمەندی کەمە توان بە پەنجە بژمێرێ ئێمە خۆی لە خۆیان شتێکی خراپە چونکە خزمەتکردنی هەموو دار و درەخت و سەوزاییەک پێویستی بە میلاکاتە، پێویستی بەوەیە کارمەندێ هەبێ، پێویستی بە شارەزایە، لەبەرئەوە ئەمانە بەڕاستی ئەبوایە بکرایە و تا ئێستا نەکراوە. ئەوەی ئێمە زیاتر ئێستا ئیعتمادمان لەسەر ڕێکخراو و هاوڵاتیشە، چونکە ئەگەر ئەوانە نەبێ بەڕاستی زۆر لەو شتانەی کە کردوومانە بەرەو ئاقارێکی خراپ ئەڕوا. کاک کامەران جۆری ئەو دار و درەخت و نەمامانەی کە هەڵی ئەبژێرن بۆ ناوچەکەی خۆمان تا چەند بیر لەوە ئەکەنەوە کە لەگەڵ کەش و هەوای ناوچەکەیا بگونجێ و هەروا لەم ساڵیشدا کە ئێستا ئیتر وشکە ساڵی ڕاگەیەندراوە وردە وردە بۆ ساڵانی ئایندە تا چەند گرنگە بیر لەوە بکەنەوە کە کەمترین ئاوی پێویست بێ ئەو درەختانە یاخود ئەو نەمامانەی کە لە ناوچەکەیا ئەیڕوێنن. بەڵێ ئێمە تەجروبەی کەمان هەیە لە ساڵی 2008 یشا تووشی ئەم وشکە ساڵیە بووین یانی وای کرد زۆر لە بیرەکانمان ئاوی نەبوو مەسادری ئاومان نەبوو ئەچوین لە چەمەکەی تانجەرۆ لەو شوێن فلتەرێکمان دروست کردبوو لە ئاوی مەجاریەکە بۆیە ئەو فلتەرە ئاوەکە پاکاتەوە لێ ئاومان هەیە ئەم دیاردەیەی ئێستا نییە لەبەرو بیرمان لەوە کردەوە هەندێ لەو دارانە بڕوێنین کە کەمی ئاوەیە یانی لەو دارە گەڵاوەریوانە وەکو سەبەحبەح ئەم دارە ئاوی کەم ئەوێ داری توو کەمی ئەوێ ناروەند کەمی ئەوێ ئەمانەمان زۆری ڕوانوە یانی تەمام شاری سلێمانیمان بە سەبەحبەح و ناروەند لەگەڵ توا زیا کرد یانی نزیکەی 800 هەزار دارمان لەو شێوەیە لە ناو سلێمانیە و ئەو دارانەشی کە داری بڵین گەڵاوەریو نییە وەکو جۆرەکانی سنەوبەریات ئەمیش پێ پێنج شەش نوعە ئەمانەشمان ڕوانو و پەرەشمان زۆر پیاوە من تەسەورەکەم هەر لەو دارانە ملیۆنێ دارمان هەبێ لەم سلێمانیە کە ڕوانبمان کە ئەمانە بەرەنگاری ئاوەکەنەوە و یانی کەمترین ئاویان ئەوێ و باشترین شیشمان کردووە بۆ ئەوەی کە ئێمە بەڕاستی چونکە ئەمە تەجروبەمان هەیە لەسەرەوە چەند جارە وشکە ساڵیەمان بینیوە لە ساڵی 2000 شار وشکە ساڵی بوو ینی ئاو نەبوو سەرچنار نەتەقی 2008 من خۆم ئەوم لە باخچەکان کە ئەوم دیاردەیەمان بینی و ئیم ساڵیش هەر بەو شێوەیە لەبەرئەوە ئێمە بیرمان لەوە کرۆتەوە و زۆریش ئیعتمادمان لەسەر گوڵ و گوڵزار کەم کرۆتەوە. یانی ڕاستە گوڵ و گوڵزار هێمایەکی جوانە، مژدە خۆشکەرێکە، یانی خەڵک فێری دڵی هینە بێ ئارام ئەبێتەوە، بەس لەگەڵ ئەواشا ئەمساڵ کەمترین گوڵمان ڕوانووە. یانی زۆر جار خەڵک گلەیی ئەکا بۆ نموونە لە لە ناو باخی گشتیا ساڵانە 200 هەزار گوڵمان ئەڕوان، ئیمساڵ ساڵ ڕوێنراوە. لە پارکی ئازادی ساڵانە 300 بۆ 400 هەزار گوڵمان ئەڕوان، ئیمساڵ 200 هەزار گوڵ ڕوێنرا. یانی وردە وردە لەو شوێنانەی سەر جادەکان گوڵەکانمان کەم کردووەتەوە، لەبەرئەوەی گوڵ ئاوی ئەوێ. لەبەرئەوە بەڕاستی ئەمەش هەر چۆتەوە سەر ئەوەی کە. تووشی نەرێنیە بووین لەوەی کە باس لە وشکە ساڵی ئەکرێ و باس لەوە ئەکرێ خەڵک تووشی مەلەلێ بووە. ئەڵبەت خۆ گونجاندنیشە لەگەڵ لەبەرئەوە ئەبێ بارودۆخەکە. لەگەڵ جەوەکە و لەگەڵ سروشتا بگونجی لەبەرئەوە ئەوانەمان کردووە ئەو زۆر جۆرە باشە دارە. بۆ ڕەشەبا چیتان کردووە بۆ نموونە ئەو درەختانەی کە ئەڕوێنرێت بەرگەی ئەوە ئەگرێ ئەو ڕەشەبا بە قوتێک کە لە سلێمانیا هەیە چونکە وەڵا وەک ئەزانین ئەمە زۆر دووبارە بەڵێ ئەبێتەوە. وەڵا سلێمانی خۆی سروشتێکی جوانە بە ڕەشەباوە مەشهورە. ڕاستە. لەبەرئەوە ڕەشەبا هەموو جارە زەرەر لە دارەکانمان نایە، ناتوانین لەگەڵا شەڕ بکەین. شەڕکردنەکەی ئێمە لەگەڵ ڕەشەبای سلێمانیا ئەوەیە هەندێ داری بە قوەتتر بڕوێنین. بۆ نموونە لە ساڵی 2019 13000 داری توو نارۆنمان ڕوانووە. ئەمانەمان بۆچی بۆی بەرەنگاربوونەوە بکەین و لەگەڵ ڕەشەبایە چونکە سلێمانی ئەو دیاردەیە هەر هەیە چەند ساڵیش یانی هەر لە مێژووی شاری سلێمانی و سلێمانی بە ڕەشەباوە مەشهورە و چەند ڕەشەباش هەبێ من یەکسەر تەمام تەمەناکەم ئەو خوایە گیان زۆرمان دار نەشکێنی چونکە هەموو ڕەشەبایە داری ئێمە ئەشکێ. ئەم داری سەباح بەحانە کاک کامەران بەردەوام ئەوترێ هەنێ جار ئەبینین کە ئەشکێتەوە ڕەشەباکە ئیشکێنێتەوە هۆکارەکەی ئەوەیە ئەڵێن کە زۆر دارەکە سەرەوەی پڕە و ناسکە. ئەمە گونجاوە بۆ کەش و هەواکەی ئێمە لێرە؟ ئێمە ئێمە هەر ئێمە نین یانی لە هەموو وڵاتێک ئەم سەبەحبەحە هەیە و یەکێک لەو وڵاتانەی کە ڕێژەی سەوزایان لە ستاندەری عالەمی دەرچووە فلیپین و ئەو تایلاندە کە زۆرترین داری سەبەحبەحیان هەیە ئەوانیش لەوێش هەر ڕەشەبا هەیە بەس لای ئێمە ئەم ڕەشەبایە کە تاسیرەکا سەر داری سەبەحبە ئێمە لە بەر بە شێوەی دارستان نیمانە واتە ڕاگرێک نییە کە کەمی ئەو ڕەشەبایە کەم کاتەوە بۆ نمونە ئەگەر شاخی گۆیژە ئەو پڕۆژەی کە هەیە ئێستا دروست کراوە ئەو دار و درەختەی کە هەبێ ئەو ڕەشەبایە کەمترە کاتەوە لەسەر داری سلێمانی سەبەحبە بەڵێ ڕاستە دارێکی ناسکە و کالیپتۆسمان ئەشکێ داری تومان ئەشکێ بەس ئەوەی کە زیاتر لەبەر چاو زومی لەسەرە داری سەبەحبە ئەشکێ بەس لەگەڵ ئەوەشا لەو دارانەیە کە نامرێ. زۆر جوانیشە. ناشمرێ یانی ئەگەر لە بنا لە بنا بشکێ هەڵەیاتەوە یانی دارێکە بەردەوامیە بە ژیانی خۆی. ئێ ئەوەش گرنگە. دارێکە بەردەوام سەوزایی هەیە دارێکە بەردەوام زۆرترین تەدەفوقی ئۆکسجینی هەیە لە سلێمانیا یانی ئێمە بەهۆی سەباحبەحەوەیە کە زۆرترین ڕێژەی سەوزاییمان لە سلێمانیا هەیە لە ڕتوبەیە ساڵانە و بۆ ماوەی شەش ساڵ ئێمە ڕتوبەمان لە 20 دانابەزێ سلێمانی یانی وەکو وایە لەسەر بەحرێک بین ئێستا ئێمە زۆرترین ڕێژەی بارانبارین هەیە ماوەی شەش ساڵە لە سلێمانیە لەبەرئەوە ئەمانە ئەو دارانەن کە بەڕاستی زۆرترین تەدەفوقی ئۆکسجین هەیەن جوانە و وەکو پشتێنەیەک ئەگەر بە شەستێکا جەولەیە بکەی سەیرەکەی پشتێنەیەکی سەوزە بینی یانی خەڵک بیری ئەچێ ئەو جەزەی ناوەڕاستی خەریکە وشکە بێ سەباح بەحەکەی تۆزە دڵی خۆشترە بێت. خۆی هەوا فێنک ئەکاتەوە هەوا پاک ئەکاتەوە ئەو ڕێژەی سەوزایی و دار و درەختانە جا ئێستا وەک دوا پرسیار ئەگەر لە بەڕێزت بیکەین کاک کامەران هەموو ئەم ئیشانە و ئەم ماندوویەتیەی ئێوە بێگومان پێویستی بە پارە و بە بودجە هەیە و بەوە ئەکرێ بودجەی ئەمساڵ کە بۆ بەشی بەڕێوبەرایەتی باخچەکانی سلێمانی دیاری کراوە ئایا هەر ئەسڵەن دیاری کراوە؟ ئەگەر دیاری کراوە بارودۆخەکە چۆنە؟ تا چەند دەکرێت ئەم بابەتانەی پێ پیادە بکرێت؟ ئێمە ئەگەر ڕەزیلی نەکەین ئەو بودجەی کە بۆ ئێمە دانراوە بەشی مانگێ ناکا لەبەرئەوەی سیانەی حەدایق پێویستی بە پارەیە و ئەو پارەی کە ئێستا دابین کراوە بەپێی ئەو ساڵی قەیرانەکانە قەیران وای کردووە ئەو پارەیەمان کەمە یانی بەشی ئەی ڕەزیلی ئەکەین لە بەنزینە لە گازە لە کڕینی مزەخاتە لە مەکینەیە لە سۆندەیە لە دەرمانە لە ئادەواتی هینا لە کڕینی دارە کە چەند ساڵ ئێمە دار ناکڕین یانی گوڵ ناکڕین چۆن تۆ دابینی ناکڕین ئەکەن خۆتان لەبەرئەوەی مەشتەلتان پارەکە هەیە؟ زۆر زۆر کەمە. خۆتان مەشتەلتان دروست بەڵێ کردووە؟ مەشتەلمان هەیە ئینتاجەکەین بەس لەگەڵ ئەوە پارەیە زۆر کەمە یەکێک لەو کێشانەی کە هەیە ئێمە دوو شت هەیە زۆر زۆر زەروری یانی لەم کەناڵەیەوە باسی بکەین فەرموو. ئەوەیە هەردوو بلوارەکەی تاسوجە سلێمانی لەگەڵ شەستێکەیە لەگەڵ هەواری شارە ئەوە ماوەی چوار جارە ئێمە ماوەی دوو ساڵە کتابەکەین بۆ وەزارەت و بۆ وەزارەت بۆ ئەنجومەنی وەزیران پێویستمان بە میزانیەکە بۆ ئێمە بیرێ بە کۆمپانیا ساڵان هەر کۆمپانیا بردوێتی بەڕێوە ئێستا دیاردەکە وای لێهاتووە هەردوو جەزەکە بەرەو وشکبوون ئەچێ هەندێ لە شوێنەکانی هەواری شار بەرەو وشکبوون ئەچێ یەکێک لەو شتانەی کە هەیە ساڵانە ئێمە تاخیر ئەبێ موافەقەتی گرتنی تەنکەر کە ئیتر کاتی ئەوەیە پێویستمان بە چوار ملیۆن لیتر ئاو هەیە. بۆ باخچە و پارک و بلوارەکان ئەمانەش بەڕاستی کتابە ئەڕوات و ئێنرێ و ئەیبەن و ئەمانە داوا ئەکەین ئەمە ئەنجومەنی وەزیران بێتە سەر خەت بۆی ئەو پارەیەمان بۆ تەخسیس کەن بۆی بتوانین فریای سەوزایی شار کەین جونکە ژینگەی شار ژینگەیەکی زۆر جوانە میوانێکی زۆر ڕومانتیەکە بێگومان وایە. یانی ئێمە خۆمان بە چاوی خۆمان ئەیبینین کە چی میوان لە جنوب و لە ئێران و ئەوانەیە ڕوو ئەکەنە سلێمانی کە ئەڵێن سلێمانی پارک و باخچەی جوانی تیایە هەمووی بە خۆڕاییە جۆلانەیە بە خۆڕایە ڕاکردنە بە خۆڕاییە پیاسەکردن و سەیران و سەفایە بە خۆڕاییە ئەمنیەت و ئارامی پارێزراوە لەم شارە لەبەرئەوە داوا ئەکەین کە هەوڵی کەمان بۆ بەن ئەنجومەن و چاو پوشانەوەێ بکەنەوە بە پارەی کە داوامان کردوە بۆ ئەوەی بتوانین خزمەتی باخچە و پارکانی سلێمانی بکەین.